حەمد و سەنا و سوپاس و ستایشی بە پایان بە خوای پەروەردگاری جیهان. درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێن کەوتوانیان تا کۆتا زەمان. یا ڕەبی خوایە بە خاتر ناوە جوانەکانی خۆت ڕەحممان پێ بکەی، بەزەیت پێمانە بێتەوە. خوایە بە خاتر ناوە جوانەکانی خۆت لێت ئەپاڕێینەوە، بارانی ڕەحمەتمان بۆ ببارێنی. خوایە بارانێک خێر و بەرەکەتی لەگەڵ خۆیان هێنابێ، دوور بێ لە بەڵا و لە مصیبەت و لە ناڕەحەتەکان یا رب العالمین. بەڕێزان، لە باسی کەبائیرەکانە، تاوانە گەورەکان، گەیشتینەتە سەر کەبیرەیەکی تر، گوناحێکی تر لەو گوناحانە کە ئەویش ئازاردانی دایک و باوک. خۆشەویستەکانم، عقوق الوالدین واتە ئازاردانی دایک و باوک یەکێکە لە کەبائیر. خوای تەعالا لە پاش شەریک قەراردان، هاوبەش بڕیاردان، بۆ خۆی باسی چاکەکردنی کردووە لەگەڵ دایک و باوکە، چونکە ئەوان هۆکاری بوونی تۆن. دایک و باوک هۆکاری بوونی ئینسانن، بۆیە ئینسان حتا بۆی بکرێ نابێ ئازاریان بدا، حتا ئەگەر ئەو ئازاردانە لەسەر حەسابی خۆیشی بێ. ئەگەر ئازاردانەکە لەسەر حەسابی خۆیشی بێ، ئەگەر زوڵمی لە خۆیشی کردووە، هەوڵ بدە ئازاری ئەوان نەدا. طبعا لەیرە هەڵە تێگەیشتنێک هەیە لەم بابەتە، ئەویش ئەوەیە کە خەڵکانی واتی ئەگەن کە ئازار یعنی عقوق الوالدین بەو معنایە ئەوەیە کە بێگوێی دایک و باوک، یعنی هەر کاتێ مەسەلەن دایک و باوک هەر شتێکیان وت تۆ نابێ بێگوێیان بکەی. ئەمە غەڵەتە و شەرعیش داوای ئەوەی لە تۆ نەکردووە. شەرع داوای لە تۆ نەکردووە تۆ لە هەموو شتێکا بە قسەی دایک و باوک بکەی، بەڵکو شەرع داوای لە تۆ کردووە لە هەر شتێکا کە ئەگەر دایک و باوک لەسەر حەق بن و ئەمری چاکە بە تۆ بکەن، تۆ بە قسەیان بکەی. بەڵام ئەگەر ئەوان ئەمریان پێکردی بە خراپە، یان ئەگەر ئەوان لەسەر حەق نەبوون، نابێت تۆ بە قسەیان بکەیت. و بەڵگەشمان لە قورئانە زۆر زۆرە لەسەر ئەمە. خوای تعالی لە قورئانی پیرۆزا فەرمێ: وإن جاهداك لتشرك بي ما ليس لك به علم فلا تطعهما. ئەگەر دایک و باوک داوایان لێکردی کەوا تۆ هاوبەش بۆ خوا بڕیاردەی، ئەفەرمێ بە قسەیان مەکە. بەس کە ئەفەرمێ بە قسەیان مەکە، نافەرمێ بچۆ گژیانە ئازاریان بدە، ئەفەرمێ بە قسەیان مەکە، بەڵام وصاحبهما فی الدنیا معروفا، هەر ئەبێ بە چاکە معامەلەیان لەگەڵا بکەی. یعنی دایک و باوک ئەڵێن تۆ شەریک بۆ خوا قەراردە، تۆ لەوە بە قسەیان ناکەی، بەڵام هەر ئەبێ چاکەیان لە بەرامبەر بکەی. یان هەروەها لە قورئانی پیرۆزە خوای تەعالا ئەمرەکات کە تۆ شایەتی حەق بدەی، ئەگەرچی ئەو شایەتی دانە لەسەر خۆت بێ، لەسەر باوک و دایکت بێ، لەسەر برا و خوشکت بێ، لەسەر کوڕەکەت بێ، لەسەر فەرمێ بێت و حەق بێژی. یعنی نابێت تۆ لە چ شتێکا کە باوک و دایکت هەڵە بن یان لەسەر ناحەق بن، تۆ لەبەرەوەی وەڵام من ئەمە دایکمە یان باوکمە یان ئەمە برامە یان خزممە، تۆ لای ئەوان بگری کە ناحەقیشن، حەقەکە بەردەی. خوای تەعالا فەرمێت تۆ زۆر گوناحباری ئەگەر وا بکەی. تۆ ڕێز لە دایک و باوکت بگرە، ئازاریان مەدە، بەڵام لەمەیا کە ئەوان لەسەر حەق نین تۆ نابێ پشتگیریان لێ بکەیت. ئەم مەسئلەیە کە تا ئەم دەقە کەمێک لە مامۆسایانی ئاینی ئاماژەی پێکەن، یان زۆرێک لە خەڵکی هەر تەئکید لەسەرەوەکە تۆ بە گوێی دایک و باوک بکە، تۆ بە گوێ ئێبرا بشکە و باوک و دایکە خراپ بێژن، خۆ تۆ نابێ بە قسەیان بکەی. بۆیە ئەبێ ئەم ملاحەزەیە ئاگامان لێ بێ و بە جوانی تەماشای بکەین. ئازار نەدانی دایک و باوک معنای ئەوەیە کەوا تۆ ئازاریان نەدەی، تۆ نەچیتە گژیانە، تۆ کاتی ئەوان پیر بوون، بە تایبەتی لە کاتی پیریە تۆ ڕێزیان لێ بگری، لای خۆت هەوڵ بدەی بە خاوەنیان کە ئەگەر پێویستیان بە تۆ بوو، تۆ قەت قسەیەک نەکەی ترش و تاڵ بەرامبەریان، تۆ نابێ ئۆف بکەی بەرامبەریان، چونکە ئەوان نابێت یعنی دڵی یعنی خوای تعالی مەجالی تۆی نەداوە کە ئۆف. ئۆف طبعا زانایان فەرموویانە بچووکترین کەلیمەی عەرەبی ئۆفە، بچووکترین کەلیمەی عەرەبی. ئەگینا لە ئۆفیش کەمتر بواە خوای تعالای فەرموو ئەویش مەڵێ ئەویش مەڵێ. یعنی هەر نابێ بە هیچ شێوەیەک بەرامبەر باوک و دایک معاملەی تۆ ناشرین بێ. لە حەدیثی پێغەمبەر هاتووە صلی الله علیه وسلم دەربارەی کەبائیر، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی کەبائیر بریتین لەمانە شەریک قەراردان بۆ خوا، ئازاردانی دایک و باوک، ئەمانە کەبائیرن، قەتلی نەفس و شایەتی درۆ. بەڵێ یەکێکی تر لەو شتانەی کە کەبائیرن خۆشەویستەکانم و یعنی وەکو بڵێ کەمێک لە مسلمانان ئاگادارن لێی، مەسلەی ئەوەیە کە پشت هەڵکردن لە نزیکەکان، پشت هەڵکردن لە نزیکەکانت، ئیتر ئەو نزیکانە بەهۆی نەسەبەوە یعنی بەهۆی خزمایەتیەوە نزیکتن یان بەهۆی هاوڕێتیەوە نزیکتن. نابێ ئینسان پشت لە دۆستەکانی خۆی هەڵکا. خوای تعالی لە قورئانی پیرۆزە لە سورەتی محەممەدا ئایەتی 22 و 23 خوای تعالی فەرمێ فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله. خوا پەنامان دا یا ربی خوای بخاتر ناوجوانەکە. خوای تعالی فەرمێ یعنی هەم جارێکی تر وەکو بڵێ ملتان بادا و ئللا ئەوەتان کرد کە خوا پێی ناخۆشە بەوەی کەوا بڕیارتاندا فەساد و خراپە بنەنەوە لەسەر زەویە و سڵەی خزمایەتی بپچڕێنن، سڵەی خزمایەتی بپچڕێنن و وەکو بڵێ سڵەی ڕەحم لەیرە مەبەست لەلایەنی نەسەبەوەیە. أولئك الذين لعنهم الله، ئەوانن کە خوای تعالی بەری لەعنەتی خۆی خستوون. یعنی هەر کەسێ فەساد بخاتەوە لەسەر زەویە و سڵەی خزمایەتی بپچڕێنێ، بەڕاستی ئەوانە بەری نەفرەتی خوای پەروەردگارەکەون. جا خوای تعالی ئەفەرمێ فأصمهم، خوای تعالی کڕیانەکە و أعمى أبصارهم و چاویشیان کوێرەکە. لە حەدیثی صحیح هاتووە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ لا يدخل الجنة قاطع، یعنی کەسی ئەگەر ببێتە هۆکاری پچڕاندنی سڵەی خزمایەتی بەڕاستی ناچێتە بەهەشتەوە. و لە حەدیثە هاتووە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ حەڵاڵ نییە بۆ هیچ برایەکی مسلمان، بۆ هیچ مسلمانێک حەڵاڵ نییە، لا يحل لمسلم، حەڵاڵ نییە بۆ هیچ مسلمانێ أن يهجر أخاه، پشت لە برای مسلمانی خۆی بکە فوق ثلاث ليال، فوق ثلاث ليال. حەڵاڵ نییە بۆ هیچ مسلمانێ پشت لە برایەکی مسلمانی نزیکی خۆی بخات زیاد لە سێ ڕۆژ، زیاد لە سێ شەو. یعنی تا سێ خوای تعالی مەجالی داوە بۆ ئەوەی دڵەکان ئارام ببنەوە، تا سێ ڕۆژ مەجال دراوە خوای تعالی من ڕەحمەتی خوایە سێ ڕۆژیشی داناوە. ئەگەر خوای تعالی بیفەرمایە حەد دروست نییە بۆیان نەتکردایە، بەس خوای تعالی وەکو ڕەحمەتێک ئەزانێ مرۆڤ چۆنە، ئەزانێ کینە و دڵی ئەم مرۆڤە چۆنە، بۆیە خوای تعالی فەرمێ تا سێ ڕۆژ بۆت هەیە بیرکەیتەوە بێیتە خۆتا، بەڵام لە دوای سێ ڕۆژ بۆت نییە پشت لە برایەکی مسلمانت بکەیت. طبعا بەڕێزان مەسەلەی خزمایەتی و مەسەلەی هاوڕێتیش، یعنی برادری ئیسلامەتی، برای ئیسلامەتی، ئەمانەش هەم یعنی مەسەلەکە بەو شێوە نییە کە هەندێک خەڵک وا تێگەیشتووە ئەگەر دوو کەس، ئەگەر تۆ نەچیتە ماڵ خزمەکەت ئیتر تەواو یەکسەر تۆ تاوانباری، یان ئەگەر بینت لەگەڵیان نەبێ یەکسەر تۆ تاوانباری. نە، ئەم مەوزوعە پەیوەندی بە چیەوە هەیە؟ پەیوەندی بە هۆکارەوە هەیە. ئەگەر تۆ سەبەب بی لە پچڕاندنی ئەو سڵەی خزمایەتیە، ئەگەر تۆ هۆکار بی بەوەی ئەو بینە تێک بچێت، ئەو دێت بۆ لات تۆ ئەیپچڕێنی، ئەو حەزەکات چاک بێ بەڵام تۆ هەر ئەتەوێ خراپ بێ، ئەو کاتە تۆ قاتعی. ئەگینا تۆ یەکە جارێک دوو سێ حەزەکەی نزیک ببیتەوە لێ ئەو هەر پشتەڵەکە، تۆ هیچ گوناحبار نابی. ئەمجا خوای تەعالا نەیوتووە تۆ بەردەوام خۆت زەلیل کە لە بەردەمی کەسێکا، جاری وایە تۆش لەسەر حەقی ئەو هەر خۆی لوت بەرزەکەی، تۆ ئەڕۆی بۆ لای کاکە بە قوربانت بم، خەڵکە نێری کاکە بوومە مێوانتان بە ئاش ببینەوە بە چیا لە بینمانە لەبەر خاتری خوای تەعالا هەر لوت هەڵەکە جارێ دوو سێ تۆ هەر ئەوڵە دەی، بەڵام ئەو هەر دوورەگرێ، ئیتر تۆ هیچ تاوانبار نیت، تاوانەکە لەسەر تۆ لا ئەچێ. بەڵام کێ لەو دوو کەسە زۆر چاکن ئەگەر هەردیان سەبەب بن لەو تێکچوونە؟ ئەوەیان کە زووتر هەوڵی چاکردنەکەدا، زووتر دەست پێشخەری ئەکا. ئیسە خزمی وا هەیە تۆ یعنی نازانم بڵێم چۆن، حتا نزیکە بیتەوە لێ ئەو هەر دووتر ئەگرێ، حتا نزیکە بیتەوە لێ ئەو هەر کی برەی گرێ، ئێ تۆ چی لەگەڵا بکەی؟ ئینجا مەسئلەی سڵی خزمایەتی مەرج نییە ئیلا بە سەردان بێ. سە خزم وا هەیە طبعا خزم دەرەجاتە، دەرەجە یەکمانێ، دەرەجە دوومانێ، دەرەجە سێمانێ. تۆ دەرەجە یەک و دەرەجە دوو دەرەجە سێکان ئەمانە زۆر نزیکن. هەوڵدە لەگەڵ ئەمانە باوکە و دایکە و برایە و خوشکە و کوڕە و کچە و ئەمانە نزیکەکانن، مامە و خاڵ ئەمە دەرەجەیەکی تۆزێ دوورترن، ئامۆزایە دەرەجەیەکی دوورتر. ئەمانە خۆ تۆ پێت ناکرێت. جا زەلام وا هەیە هەزار خزمی هەیە، خزم نزیکیش حتا دەرەجەی سێ جاری وایە، ئەمانە زۆر هەر نابێت. خۆ تۆ پێت ناکرێت دانە دانە بچی بۆ ماڵیان، مەرج نییە. لە کاتی پێویستی، لە کاتی احتیاجی، هەر کاتی احتیاجیان بە تو بچۆ، هەر کاتێ بینیانت ڕێزیان لێ بگرە و سەلامیان لێ بکە. ئەمە سڵی خزمایەتی. ئەگەر پێویستی کرد لە هەندێک حاڵاتە تەلەفۆنێکیان بۆ بکەی، ئەمە سڵی خزمایەتی. سڵی خزمایەتی مەرج نییە ئیلا تۆ بچی، چونکە جاری وایە پێت ناکرێت، جاری وایە بۆت ناگونجێ. کەوابوو بە تەلەفۆنێکی جاری وایە ئینە بێ، یان لە حاڵەتی پێویست ئەو نەخۆشە تۆ ڕۆی سەدانێکەکە، یان پێویستی بە یارمەتیە تۆ یارمەتیەکێ. ئەوە سڵی خزمایەتی. داواکارم خوای تعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحمان پێ بکەی.